یەکێتی نیشتیمانی کوردستان لە دوو ساڵی رابردوو ڕۆژێک لە گردی زەرگەتە بوو، ڕۆژێک لە پیرمام، ڕۆژێک لای پارتی بوو، ڕۆژی دواتر لای گۆڕان، تاتوانی ئەو دوولێنە لە یەک نزیک بکاتەوە. دوای ساڵێک دووری نێوانیان لە چۆن ڕۆژی داهاتوو پارتی و گۆڕان کۆ دەبنەوە. پەرلەمانتارێکی پارتی دەڵێت ئەو هۆڵە مێژوویە یەکێتیمان بیر ناچێتەوە. یەکێتی هێزێکی مەسئول و بەرپرسیارە لە مڵاتە، ئەو ڕۆڵی کە لە ڕابردوو یەکێتی لە مەسئولانە گێڕای دڵنیاین لە داهاتووش ئەو ڕۆڵە بەرپرسە، ئەو ڕۆڵە گرنگ و مێژوویە دەگێڕێت. هەر پارتی و گۆڕان نەبوو یەکێتی لە گفتوگۆ بوو لەگەڵیان. یەکێتی لەو ماوەیەدا لەگەڵ هەموو لایەنە سیاسیەکانی تر لە پرسوو ڕاوێژ بوو. ئەندامێکی مەکتەبی سیاسی بزوتنەوەی ئیسلامی دەڵێت هەوڵەکانی یەکێتی لە ڕابردوو بەرپرسیارانە بوو. فعلەن یەکێتی نیشتیمانی کوردستان لەو ماوەدا کۆمەڵێک جم و زۆڵ و دیدار و کۆبوونەواتی سیاسی گرنگی ئەنجام داوە بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان و کۆتایی هێنان بەو دۆخە سیاسی، ئەوە کارەشی باش. دوای تێکچوونی نێوانی پارتی و گۆڕان و ئاڵۆزبوونی دۆخی سیاسی کوردستان چەندین جار داوا لە یەکێتی کرا بچێتە حکومەتی زۆرینە و پۆستی لایەنەکانی تر وەربگرێت، بەڵام یەکێتی ئەو پێشنیارانەی ڕەت کردەوە. لێپرسیاوی بەرەی تورکمانیش لە هەرێمی کوردستان دەڵێت ئەگەر یەکێتی نەبووایە ئەوا جارێکی تر دوو ئیدارەی لە هەرێمی کوردستان سەری هەڵدەدایەوە. ئەگەر یەکێتی نەبووایە ئەو ماوەیە کە وەساتە و کە کۆبنەوەکانی ئەکرفشاری دروست دەکرد لەسەر لایەنە سیاسەکان، ئەو نەبایە لەوانەیە سەر ڕەوشی هەرێمی کوردستان بەرەو خراپی دەڕۆیشت، لەوانەیە ڕەوشەکە بەرەو دوو ئیدارەبوونیش دەڕۆیشت. بەڵام یەکێتی دەورێکی باڵای هەبوو بۆ یەک ریزی لایەنە سیاسەکان کە دەورێکی گرنگی جێرا بۆ چاکردنەوەی ڕەوشی سیاسی هەرێمی کوردستان. یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکەوتنی ستراتیژی لەگەڵ پارتی و ڕێکەوتنی سیاسی لەگەڵ بزوتنەوەی گۆڕان هەیە. لەگەڵ هەموو لایەنە سیاسیەکانی تری کوردستانی یەکێتی پەیوەندی توند و تۆڵی لەگەڵ هەن. بۆیە یەکێتی لە ماوەی ئەو دوو ساڵەدا ئەو ڕێکەوتن و پەیوەندیانەی تەنیا بۆ ئەوە بەکارهێنا تا دۆخی کوردستان ئاسایی بکاتەوە. هاوکار عەبدوڕەحمان، کورسات نیوز، هەولێر.